بنای خوای گەورە و میهرەبان سڵاوی قوازان لەم فێکارە دەباسی چۆنەتی سێتینگی ڕامەکەین لە دیسکتۆپە دیسکتۆپی ئەتیادی پی سی ئەگەر پی سیەکە دیل بێ ئێچی بێلینۆڤی بێت یان ئیل جی ئاسایی بێت پێویستە چەند شتێک بزانی پێشوی ڕامەکە سێتین بکەیت لەسەر دای بنێتەوە یەکەم لەسەر هەر مەرزە بۆردی یاسایی دیسکتۆپە نووسراوە چە جۆرە دی دی ئاڕێکە پێویستە ئەم بزانیتەوە دی دی ئاڕ وان یان دی دی ئاڕ تو نووسراوە یان دی دی ئاڕ وان یان دی دی ئاڕ سێ یا شتێکی تر ئەگەر دی دی ئاڕ دوو نووسرا بێت تەناو ڕامانە ئەخۆن کە دی ئاڕ دوون دی دی ئاڕ وان نووسرا بێت بۆ شێوە دی دی ئاڕ سێ نووسرا بێت تەناو ڕامانە ئەخۆن کە دی ئاڕ سێن سەبۆ نەمە دی دی ئاڕ تووە تەنها ئەو ڕامە وەرەگرێت کە دی دی ئاڕ تووە ئەم ڕامە ڕامی دی دی ئاڕ تووە مان دی دی ئاڕ تویش لە مەزەر بۆردی پی سی ئەتیادیە ئەو ژاتی ماداتە سەر ئەو بۆشایی کە هەیە ئەگۆڕێتەوە پێویستە لێرامە شوێنی ڕامەکەیە شوێن ڕام دیستۆ باسای تو لێرانە ڕامەکە دادەنێیت بەم شێوە سێتینگێکی پێویستە تون ئەو ڕامە شوێن خۆی بگرێ زۆر بەتەواوی وا لێت لەم دوو لەم دوو ڕامەگەیش پێویستە بەتەواو بەسرێتەوە ئەم دوو ڕام بەسرێتن ڕامە نەجولێتەوە بەی شێوە شل نەبێتەوە ئەگەر ڕامە شل بێت یان بجولێتەوە یان بە شێوەیە دای بنێتەوە بگونجاو نەبێت لەگەڵیە ئەگەری دروستبوونی شۆرت هەیە لە نێوان ڕامەکە و لەگەڵ مەزە بۆردەکە ئەو کاتێ بەی دەزانی سوتاندنی هەم مەزە بۆردەکە و هەم ڕامەکەش ئەو هیوایە سوتان لێ بینی بێت